سڵاو خوێندکاران، هەوڵێن بەشی پێنجەم و بەشی شەشەم بە شێوەی live لە خزمەتتانا بین. سەرەتا بەشی پێنجەم دەست پێ ئەکەین، تەواوکاری وانەی یەکەم تەواوکاری بێ سوود. یەک پێناسەیەکی سادە بۆ تەواوکاری ئەکەین. تەواوکاری کرداری پێچەوانەی داتاشراوەیە بۆ نەخشەیەکی دیاری کراو. کرداری کرداری پێچەوانەی داتاشراوەیە داتاشراوەیە بۆ نەخشەیەکی دیاری کراو بۆ نەخشەیەکی دیاری کرا و هێما دەکرێت و هێما دەکرێت بە F x dx. با بزانین ئەو قسەیە یانی چی، کرداری پێچەوانەی داتاشراوەیە بۆ نەخشەیەکی دیاری کراو. ئێستا بۆ نمونە ئەگەر F x یەکسان بێت بە 2 x، داتاشراوەکەی وەرگرین داتاشراوەکەی وەرگرین دەکاتە F dash of x یەکسانە بێت بە 2. بەڵام ئەگەر پێچەوانەکەی وەرگرینەوە پێچەوانەکەی وەرگرینەوە هەموو ژمارەیەک چی ئەخەینەوە بەردەمی x، کەواتە ئەبێتەوە چی؟ ئەبێتەوە 2 x. یان بۆ نمونە ئەگەر F x یەکسان بێت بە tan ی x، داتاشراوەکەی ئەکاتە چی؟ ئەکاتە یەک لەسەر cosine دووجای x. پێچەوانەکەی ئەبێتەوە بە چی؟ ئەبێتەوە بە tan ی x. هەروەها بۆ نمونە ئەگەر F x یەکسان بێت بە ln ی x، داتاشراوەکەی ئەکاتە یەک لەسەر x، پێچەوانەکەی ئەبێتەوە بە چی؟ ئەبێتەوە بە ln ی x. کەواتە تەواوکاری کرداری پێچەوانەی داتاشراوەیە بۆ نەخشەیەکی دیاری کراو و هێما دەکرێت وەکو حەرفی S بە گەورەیی F x dx. ئەنجامەکەشی ئەکاتە F capital ئەکاتە F capital زایدەن چی؟ زایدەن C. کەواتە سەرەتای ئەم وانەیە کە باسی ئەکەین باسی F capital ئەکەین کە پێ وترێ نەخشەی بنەڕەتی. پێ وترێ نەخشەی چی؟ نەخشەی بنەڕەتی. کەواتە نەخشەی بنەڕەتی بە چی هێما ئەکرێ؟ نەخشەی بنەڕەتی نەخشەی بنەڕەتی بە چی هێما ئەکرێ؟ بە F capital بە F capital. دوایش باسی ئەو C یاکەین بۆچی هەموو نەخشەیەکی بنەڕەتیە بە زایدی C بکرێ. نەخشەی بنەڕەتی نەخشەی بنەڕەتی نەخشەی F x نەخشەی بنەڕەتییە نەخشەی بنەڕەتییە بنەڕەتییە بۆ F x بۆ F x. کاتە سەرەتا لەم وانەیە پرسیارێکی سادە حلەکەین بۆ هەموو نەخشەیەک نەخشەیەکی بنەڕەتی زیاتر هەیە بەهۆی چیەوە؟ بەهۆی C یەوە. بۆ؟ لەبەرئەوەی هەموو نەخشەیەکی بنەڕەتیە بێ لە ئاخیرا زایدی C بکرێ کە C دانەیەکە لە چی؟ C دانەیەکە لە ژمارە ڕاستیەکان. بۆ نمونە نەخشەی بنەڕەتی بۆ گەر لە داتاشراوە x دووجامان هەبووە داتاشراوەکەی چییە کرد؟ 2 x. ئەی داتاشراوەی ئەم چییە کات؟ دوو. بەڵام ئەگەر بەعکسەوە بکەڕێینەوە تاوکاری دوو چەنەکات؟ دوو x. ئەی دوو x چەنەکا؟ x دووجا. واتە نەخشەی بنەڕەتی بۆ هەموو نەخشەیەکی نەگۆڕ x ێک یەخەیتەوە بەردەم، واتە هێڵییە. بۆ هەموو نەخشەیەکی هێڵی نەخشە بنەڕەتیەکەی چییە؟ x دووجا. x دووجا بنەڕەتیەکەی چییە؟ x سێجا. x سێجا بنەڕەتیەکەی چییە؟ x چوارجا. بە واتایەکی تر یەکێک بۆ توانەکە زیاکەی و دابەشی چییەکەی؟ دابەشی توانە تازەکەیەکی. بۆ هەموو نەخشەیەکی ڕاژەدار ئەم قسەیە ڕاستە، یەکێک بۆ توانەکە زیاکەیت و دابەشی توانە تازەکەیەکی. واتە ئەگەر نمونەیەکی سادە لەسەر نەخشەی بنەڕەتی شیکار بکەم، بۆ نمونە پێ دەڵێ نەخشەی بنەڕەتی نەخشەی بنەڕەتی بۆ نەخشەی F x یەکسانە بە x دووجا بدۆزە. نەخشەی بنەڕەتی بۆ نەخشەی F x یەکسانە بە x دووجا بدۆزەوە. نەخشەی بنەڕەتی بە F capital هێما ئەکرێ ئەکاتە چی؟ یەکێک بۆ توانەکە زیاد بکە ئەبێتە x سێجا لەسەر چەند؟ لەسەر سێ. هەموو نەخشەیەکی بنەڕەتی ئەبێ لە ئاخیرا زایدی چی بکرێ؟ زایدی C بکرێ. با بزانین ئەو C یە چییە. ئێستا ئەگەر نەخشەی x سێجا x سێجا زایدەن دوو x سێجا ناقسەن پێنج x سێجا زایدەن یەک لەسەر دوو، ئەمانە هەر هەموویان داتاشراوەکانیان چییە کات؟ F dash of x. یەکسانە بێت بە سێ x دووجا. بەڵام کاتێک تەواوکاریەکەی وەرەگریتەوە یەکێک بۆ توانەکە زیاکەی ئەکاتەوە سێ x سێجا، سێ x سێجا لەسەر چەند؟ لەسەر سێ، هەمووشی ئەبێ زایدی سی بکەم. بۆ؟ لەبەرئەوەی نەخشە بنەڕەتیەکەم دەست ئەکەوێتەوە کە بریتیە لە چی؟ بریتیە لە x سێجا. بەڵام ئایا ژمارەکەم دەست ئەکەوێتەوە؟ نەخێر. بۆیە ئەبێ زایدی چی بکەم؟ زایدی سی بکەم. واتە ئەو سیە ئەکرێ سفر بێت، ئەکرێ موجەب بێت، ئەکرێ سالب بێت، ئەکرێ کەرت بێت، بۆیە سی دانەیەک ئەبێت لە چی؟ لە ژمارە ڕاستیەکان. بۆیە هەموو تەواوکاریەکی بێ سنوور ئەگەر لە ئاخیرا زایدی سی نەکرێت هەڵەیە، ئەبێ زایدی چی بکرێت؟ سی بکرێت. کەواتە ئەی بە چیا بزانم ڕاستە؟ هەمیشە پاسادانەکەی بە داتاشراوەیە، واتە ئەگەر بێم داتاشراوەی ئەمە وەربگرم و f dash of x یەکسانە بێت بە سێ x دووجا لەسەر سێ، هەموو نەگۆڕێک داتاشراوەکەی چیە کات؟ سفرە. ئەمە و ئەوە ئاڕوا. کەواتە f dash of x یەکسانە بێت بە x دووجا. کەواتە لێرەوە ئەم تێبینیە بێ بزانین هەمیشە f dash capital ئەکاتەوە چی ئەکاتەوە f ی x. واتە ئەگەر نەخشەکەمان دەست نەکەوتەوە یەعنی ئێمە هەڵەمان کردووە. ئەمە پرسیاری پێشی کارەکەی. هەمیشە f dash capital ئەکاتە چی ئەکاتە f ی x. ئەگەر نمونەیەکی تر لەو شێوەیە بنووسم بۆ دۆزینەوەی نەخشەی بنەڕەتی، بۆ نمونە نەخشەی بنەڕەتی، نەخشەی بنەڕەتی بۆ نەخشەی بۆ نەخشەی f x یەکسانە بە x سێجا بدۆزەرەوە، بدۆزەرەوە ئەگەر بزانیت، ئەگەر بزانیت ڕوونکردنەوەکەی، ڕوونکردنەوەکەی بە خاڵی، بە خاڵی دوو پێنجدا دەڕوات، دوو پێنجدا دەڕوات. سەرەتا ئەگەر سەیری بەشی یەکەمی پرسیارەکە بکەین ئەڵێن نەخشەی بنەڕەتی بدۆزەرەوە. نەخشەی بنەڕەتی کە هیچ شیکاریەکەی نەخشەی بنەڕەتی هێناکەی چیە؟ F capital، F capital. کەواتە نەخشەکە پلە چەنە؟ پلە سێ. یەکێک بۆ توانەکە زیاکەیت و دابەشی توانە تازەکەیەکەی ئەبێتە x توان چوار لەسەر چوار، هەمووشی زایدی چی؟ زایدی سی. ئەی بە چیا بزانم ڕاستم کردووە؟ هەمیشە داتاشراوەکەی وەربگرە. F dash of x یەکسانە بێت بە چوار x توانی سێ لەسەر چوار، هەموو نەگۆڕێک داتاشراوەکەی چی ئەکات؟ سفر. ئەم چوار و چوارە ڕا کاتە چی ئەکاتە x توان سێ، کەواتە یەکسانە بێت بە چی؟ یەکسانە بێت بە f ی x. کەواتە وەکو پاسادان داتاشراوە بزانێ ڕاستە کردووە یان هەڵە. ئەم جارەش پێ دەڵێمەوە F dash capital هەمیشە ئەکاتە چی؟ ئەکاتە f ی x بە small. دوای ئەوە هەچ کاتێک لە تەواوکارییە خاڵی یای تێ خاڵەکە بۆ دۆزینەوەی نرخی سی، هەر کاتێک خاڵی یای تێ لە تەواوکارییە خاڵەکە بۆ دۆزینەوەی نرخی سییە. بۆ؟ لەبەرئەوەی ڕوونکردنەوەکەی بە خاڵی چەنە ئاڕوا؟ پێنج دوو پێنج. کەواتە دوو پێنج دوو پێنج دانەیەکە یان ئەکەوێتە سەر چەماوەی نەخشەکە، کەواتە پاسادانی ڕێساکەی دەکات، پاسادانی ڕێساکەی دەکات. کەواتە ئەمە نرخی x ە، ئەمە نرخی x ە، ئەمەش نرخی چییە؟ y. لە جیاتی نرخی y f ی x ەکە y ە، کەواتە پێنج دانێم و ئەکاتە دوو بە توانی چوار لەسەر چوار زایدی چی؟ سی. ئەمەش ئەکاتەوە پێنج، دوو بە توانی چوار شانزە دابەشی چوار چوار زایدی سی، کەواتە سی یەکسان ئەبێت بە چەند؟ یەکسان ئەبێت بە یەک. کەواتە توانیم نرخی سی بدۆزمەوە، کەواتە F capital یەکسان ئەبێت بە x توان چوار لەسەر چوار زایدی چەند؟ زایدی یەک. ئەمە نەخشەی بنەڕەتییە، نەخشەی بنەڕەتییە بۆ نەخشەی چی؟ بۆ نەخشەی f ی x. دوای ئەمە، ئەمە وەکو سەرەتایەک بوو بۆ تێگەیشتن لە نەخشەی بنەڕەتی. بۆ هەموو نەخشەیەک ناکۆتا نەخشەی بنەڕەتی هەیە، یەکێکیان تاقانەیە بە خاڵی بنەڕەتا ئەڕوا کە بە ڕاست و هەڵە هەمانە، ئەڵێ بۆ هەموو نەخشەیەک نەخشەیەکی بنەڕەتی تاقانە هەیە کە بە خاڵی بنەڕەتا ئەڕوا، ئەو قسەیە هەمیشە ڕاستە. بۆ؟ لەبەرئەوەی ئێستا ئەگەر x تەواوکاریەکەی وەرگرم ئەکاتە x دووجا زایدەن لەسەر دوو زایدی سی. سی دانەیەکە لە ژمارە ڕاستیەکان. سی سێ حاڵەتی هەیە یان سفرە یان موجەبە یان چیە یان سالبە. ئەگەر سفر بوو بە کوێیا ئەڕوا؟ بە خاڵی بنەڕەتا ئەڕوا. کەواتە بۆ هەموو نەخشەیەک ناکۆتا نەخشەی بنەڕەتی هەیە بەڵام یەکێکیان تاقانەیە بە خاڵی بنەڕەتا ئەڕوا. ڕێساکانی تەواوکاری باس کەین دوای ئەمە، دوای تێگەیشتن لە نەخشەی بنەڕەتی. ڕێساکانی تەواوکاری دە ڕێسایە لەگەڵ چوار تێبینییە هەوڵێن لێرەیە باسی بکەین. ڕێساکانی تەواوکاری ڕێسای یەکەم ڕێسای یەکەم تاوکاری سفر dx هەمیشە کاتەوە چیە کاتەوە سی بە مەرجێک سی دانەیەکە لە چی دانەیەکە لە ژمارە ڕاستیەکان بۆ تاوکاری سفر ئەکاتەوە سی ئێستا ئەگەر بڵێیت بۆ نموونە سفر خۆی دوو ناقس سێ یەک لەسەر دوو پای ی ئەمانە هەر هەمووی ژمارەن داتاشراوەکانیان چیەکە داتاشراوەکانیان سفرە ئەگەر تەواوکاریەکەی وەرگرینەوە تەواوکاری کرداری پێچەوانەی چیە داتاشراوەیە واتە ئەگەر بە پێچەوانەوە بگەڕێینەوە چیمان دەست دەکەوێت یەکێک لەم ژمارانەمان دەست دەکەوێت بەس نازانین ژمارەکە چیە بۆیە ناومان ناوە سی و سی دانەیەکە لە ژمارە ڕاستیەکان. دوو جار لە ئیمتیحانی وزاریا هاتۆتەوە هیچ نمونەیەکیشمان نیە لەسەری تەواوکاری سفر چیەکە سی. ئەگەر لە ڕێسای یەکەمیشا نەوزانی لە دووهەمیشا ئەتوانی فێر بی. ئەمە ڕێسای یەکەم. دوای ئەو چیمان هەیە ڕێسای دووهەم. ڕێسای دووهەم. نەخشەی نەگۆڕ. هەموو نەگۆڕێک ئێکسێکی خەینەوە بەردەم بە واتایەکی تر هەموو ژمارەیەک چی خەینەوە بەردەم ئێکسێکی خەینەوە بەردەم واتە تەواوکاری کەی دی ئێکس هەمیشە ئەکاتەوە کەی ئێکس زایدی چی زایدی سی کەواتە هەموو تەواوکاریەکی بێسنوور لە ئاخیرا ئەبێ زایدی سی بکرێت ئەبێ زایدی سی بکرێت کەواتە هەموو نەگۆڕێک چی ئەخەمەوە بەردەم ئێکسێکی ئەخەمەوە بەردەم لە سەرەتای شەرحەکەیا وتمان کرداری تەواوکاری پێچەوانەی کرداری داتاشراوەیە بۆ نەخشەیەکی چی؟ بۆ نەخشەیەکی دیاری کراو. کەواتە دوو ئێکس ئەگەر داتاشراوەکەی دوو بکە ئەی کەواتە پێچەوانەکەی چی ئەخەیتەوە بەر؟ ئێکسێکی ئەخەیتەوە بەر یان ناقس سێ ئێکس داتاشراوەکەی ناقس سێ ئەکا کەواتە پێچەوانەکەی ئەکاتەوە چەند ئەکاتەوە ناقس سێ ئێکس. کەواتە بۆ هەموو ژمارەیەک لە تەواوکاریا چی ئەخەینەوە بەردەم؟ ئێکسێکی ئەخەینەوە بەردەم. بۆ نموونە ئەگەر ئەم تەواوکاریانە بدۆزینەوە. یەکەم، تەواوکاری سێ دی ئێکس تەواوکاریەکەی چی ئەکات؟ ئەکاتە سێ ئێکس هەمووشی زایدی چی؟ زایدی سی. بە چیا بزانم ڕاستم کردووە؟ ئەبێ داتاشراوی نەخشە بنەڕەتیەکە وەرگرم. بە چیا ئەزانم نەخشە بنەڕەتیەکە زایدی چی کراوە؟ سی. سا داتاشراوی سێ ئێکس چەند ئەکات؟ سێ. کەواتە ڕاستم کردووە. نەگۆڕەکەش سفر ئەکات. کەواتە هەموو ژمارەیەک چی ئەخەینەوە بەردەم؟ ئێکسێکی ئەخەینەوە بەردەم. دووهەم، بۆ نموونە تەواوکاری ناقس دوو دی ئێکس چی ئەکات؟ ئەکاتە ناقس دوو ئێکس هەمووشی زایدی چی؟ زایدی سی. سێهەم، بۆ نموونە تەواوکاری سێ لەسەر دوو دی ئێکس چی ئەکات؟ هەموو ژمارەیەک چی ئەخەینەوە بەردەم ئێکسێک زایدی چی ئەکەین؟ سی. هەروەها چوارەم، بۆ نموونە تەواوکاری پای دی ئێکس، پای ژمارەیە یان ژمارە نییە؟ ژمارەیە، کەواتە ئەکاتەوە چی؟ ئەکاتەوە پای ئێکس زایدەن سی. بە چیا بزانم ڕاستم کردووە؟ هەمیشە داتاشراوەکەی. بۆ نموونە پێنجەم، ئەی تەواوکاری ڕەگی دوو دی ئێکس چی ئەکات؟ هەر ئەکاتە ڕەگی دوو ئێکس هەمووشی زایدی چی؟ زایدی سی. بە هەمان شێوە شەشەم، ئەگەر ڕێسای یەکەمە بیر چوو بۆ لێرە هەمان قسە ئەکەینەوە ئەی تەواوکاری سفر دی ئێکس چەنە؟ سفر ژمارەیە وایە هەموو ژمارەیەک چی ئەخەینەوە بەردەم ئێکس کەواتە سفر ئێکس زایدی سی سفر لێکدانی هەر شتێکی کەی سی سفر ئەکاتەوە کەواتە چی ئەمێنێتەوە سی بۆیە گەر ڕێسای یەکەمە بیر چووە ڕێسای چەنەم بەکارئێنی دووهەم بۆ دۆزینەوەی تەواوکاری چی سفر ئەمەش ڕێسای دووهەم. دوای ئەو ڕێسای چەنەممان هەیە؟ ڕێسای سێهەممان هەیە، ڕێسای تووەم. ڕێسای سێ تووەم. هاوکاری ئەی بە توانی. توانی x بە توانی n dx. لێرە بەدوا هەچ ئێکسێکمان بینی یەکێک بۆ توانەکەی زیا ئەکەین و دابەشی توانە تازەکەی ئەکەین. کەواتە ئەکاتە ئەمە هاوکۆلکەیە واتە ژمارەیەک وەکو خۆی ئەینوسینەوە بەبێ دەستکاری ئەکاتە x بە توانی n زائیدەن یەک لەسەر n زائیدەن یەک. هەموو تەواوکاریەکی بێ سنوور ئەبێ لە ئاخیرا زایدی چی بکرێ؟ سی بکرێ. دوای ئەوە ئەمە مەرجی تایبەتی هەیە ئەم یاسایە هەمیشە ڕاستە بەڵام بە مەرجێک ئەگەر توانەکە چی نەبێت توانەکە ناقس یەک نەبێت کەواتە ئەم یاسایە هەمیشە ڕاستە بە مەرجێک ئەگەر توانەکە ناقس یەک نەبێت کەواتە بە مەرجێک بە مەرجێک n نابێت یەکسان بێت بە چی؟ یەکسان بێت بە ناقس یەک. بۆ؟ لەبەرئەوەی ئەگەر ناقس یەک بێت یەکێک بۆ توانەکە زیاد بکەین سفر ئەکات دابەشی توانە تازەکەی کەین سفر. ژێرەی کەر لە بیرکارییا نابێت چی بێت؟ نابێت سفر بێت چونکە پێناسە نەکراوە. کەواتە هەر ئێکسێکمان بینی بۆ نموونە یەکەم تاوکاری x dx چی ئەکات؟ توانەکەی چەنە؟ یەکە. یەکێک بۆ توانەکەی زیاد بکەم ئەبێتە یەک زائیدەن یەک دابەشی توانە تازەکە هەمووشی زائیدی چی؟ زائیدی سی. کەواتە ئەکاتەوە چی؟ ئەکاتەوە x دووجا لەسەر دوو زائیدەن چی؟ زائیدەن سی. تر ئێمە ئەم خەتوەیە ناکەین لەبەر ئەوە هەموو توانێک یەکێکی بۆ زیاکەین و دابەشی توانە تازەکەی ئەکەین. ئەی بە چیا بزانم ڕاستم کردووە؟ هەمیشە چی بەکارێنمەوە؟ داتاشراوە بۆ یاسادا. داتاشراوەی ئەمە چییە کاتەوە کاتەوە دوو x لەسەر دوو زایدەن سفر ئەمە و ئەوە ئەڕوا چیمان دەست ئەکەوێتەوە ئێکسمان دەست ئەکەوێتەوە بۆ نمونە دووهەم تاوکاری تاوکاری هەشت x سێجا dx چییە هەشتەکە وەکو خۆی نووسینەوە یەکێک بۆ توانەکە زیاد بکەین ئەمە توانی سێ ئەبێتە پلە چوار دابەشی چەند دابەشی چوار هەمووشی زایدی سی ئەگەر کورتکردنەوە هەبوو ئەنجامی هەشت دابەشی چواری کەم چەند ئەکات دوو ئەکات دوو x توانی چوار هەمووشی زایدی چی سی بە چیا بزانم ڕاستم کردووە داتاشراوەکەی وەرەگرمەوە چوار دا چوارەکە یەتەوە بەر دەمی ئەکاتە هەشت x بە توانی سێ کاتە تەواوکاریەکەم ڕاستە بە هەمان شێوە سێهەم ئەگەر تەواوکاری x بە توانی ناقس پێنج dx وەرگرم کەواتە یەکێک بۆ توانەکە زیاد بکەم ئەبێتە چی؟ ئەبێتە x بە توانی ناقس چوار لەسەر ناقس چوار هەمووشی زایدی چی ئەکەم؟ زایدی سی ئەکەم. هەموو توانێکی سالب لە کاتی هەژمارکردنا ئەچێتەوە ژێرەی کەر واتە ئەبێتە چی؟ ئەبێتە موجەب دابەشی سالب سالب یەک لەسەر x توان چوار هەمووشی زایدی چی؟ زایدی سی. دوای ئەو نمونەیەکی تر ئەگەر چوارەم، بۆ نموونە تەواوکاری، دە، x بە توانی چەند بە توانی ناقس یانزە dx چی ئەکا؟ بە هەمان شێوە یەم یەکێک بۆ توانەکە زیاکەم دابەشی توانە تازەکە کەواتە ئەکاتە دە x بە توانی ناقس دە لەسەر ناقس دە هەمووشی زایدی چی سی ئەگەر کورتکردنەوە هەبوو ئەنجامی ئەمە و ئەوە ئەڕوات موجەب دابەشی سالبی کەم چیەکاتەوە سالب یەک لەسەر ئەمەش یەتەوە ژێرەی کەرتەکە x بە توانی دە هەمووشی زایدی چی زایدی سی دوای ئەو ئەگەر توانەکەمان کرد بوو چۆن هەڵسوکەوتی لەگەڵا ئەگەر توانەکەمان کرد بۆ نمونە پێنجەم تەواوکاری تەواوکاری x بەتوانی یەک لەسەر دوو dx چیەکە بە هەمان شێوەی ئەمە یەکێک بۆ توانەکە زیاکەین و دابەشی توانە تازەکە یەکەین واتە کاتە x بە توانی یەک لەسەر دوو زایدەن یەک و ئەکاتەوە دابەشی توانە تازەکە زایدەن یەک هەمووشی زایدی سی ئێم ژێرەی هاوبەش ئەدۆزمەوە ئەکاتە x بە توانی دوو لێکدانی یەکی کەم دوو لەگەڵ یەکا چەند ئەکات سێ لەسەر دوو کاتە ژێرەش هەرە چەند نەکاتەوە هەر سێ لەسەر دوو زایدەن سی ئەگەر زیاتر سادەی بکەم ئەمە هەڵەگەڕێتەوە کاتە دوو لەسەر سێ x بە توانی سێ لەسەر دوو زایدەن سی کاتە. کاتێکی زۆرمان پێچێ بۆ دۆزینەوەی ژێرەی هاوبەش. چۆن لە داتاشراوەیە ئەگەر توانەکە کەرت بوایە ئەمانوو سەرە ناقز ژێرە ژێرە وەکو خۆی. لێرە بە هەمان شێوە ئەگەر توانەکە کەرت بوو ئەڵێن سەرە زائیدەن ژێرە زائیدەن ژێرە ژێرە وەکو خۆی ژێرە وەک خۆی. لەوێ لە داتاشراوە ناقسمانەکە لێرە چی لەکەین زاید یەکەم واتە ئەگەر ئەم نمونەیە حلکەم و بێ خەتۆشیکار یەکەم تاوکاری ئێکس یەک لەسەر دوو دی ئێکس یەکسانە بێت بە یەک و دوو چەنەکات سێ ئەمە سێ ژێرە وەکو خۆی هەڵگەڕاوەکەی لێرەیە دابنێ سێ لەسەر دوو هەڵگەڕاوەکەی چەنە دوو لەسەر سێ هەمووشی زایدی چین زایدی سی سەرە زایدی ژێرە ژێرە وەکو خۆی. بۆ نمونە ئەگەر پرسیارێکی تر حل بکەم تاوکاری ئێکس بە توانی دوو لەسەر سێ دی ئێکس چەنەکات؟ یەکسەر ئەگەر بەو یاسایە شیکاری کەم دوو زایدی سێی کەم چەنەکات پێنج و ژێرە وەکو خۆی هەڵگەڕاوەکەی چەنە سێ لەسەر پێنج هەمووشی زایدی چی زایدی سی. بۆ نمونە حەوتەم، ئەگەر پێت بڵێم تاوکاری تاوکاری ئێکس بە توانی ناقز یەک لەسەر سێ دی ئێکس چی ئەکات؟ ئەکاتەوە ئێکس ناقز یەک زایدی سێی کەم چەند ئەکات؟ دوو ئەکات دوو لەسەر سێ هەڵگەڕاوەکەی چەنە؟ سێ لەسەر دوو هەمووشی زایدی سی. ئەگەر نمونەیەکی تر حلکەم بۆ نمونە تاوکاری ئێکس بە توانی ناقز پێنج لەسەر دوو دی ئێکس چی ئەکات؟ هەمیشە سەرە زایدی ژێرە کەواتە ئەکاتەوە ئێکس سالب پێنج زایدی دووی کەم ئەکاتە چەنە بێتە سالب سێ لەسەر چەند لەسەر دوو هەڵگەڕاوەکەشی چەنە دوو لەسەر ناقس سێ هەمووشی زایدی سی کەواتە هەچ کاتێک ئێکسەکەمان توانی کرد بوو سەرە زایدی ژێرە ژێرە وەکو خۆی لەبەردەمیشیا چی دانێمەوە هەڵگەڕاوەکەی دانێمەوە بۆ ئەوەی سەریع بم لە کاتی شیکارکردنی پرسیارەکە. کەواتە ئەمە ڕێسای یەکەم سفر بوو، ڕێسای دووەم هەموو ژمارەیەک ئێکسێک یەخەینەوە بەردەم، ڕێسای سێهەم هەموو ئێکسێک یەکێک بۆ توانەکە زیاکەین و دابەشی توانە تازەکەیەکی. ئەچینە سەر ڕێسای چوارەم کە کۆکردنەوەی ئەم سێ ڕێسایە لە یەک ڕێسایە کە پێ وترێ ڕێسای سەرجەم و جیاوازی پێ وترێ ڕێسای سەرجەم و جیاوازی واتە تاوکاری دابەشە بێ بەسەر کرداری کۆکردنەوە و لێدەرکردنە ڕێسای سەرجەم و جیاوازی ڕێسای چوارەم چوارەم سەرجەم و جیاوازی سەرجەم و جیاوازی واتە ئەگەر تەواوکاری مان هەبێت تەواوکاری F زاید ناقس G D X ئەکاتە چی؟ تاوکاری دابەش هەبێ بەسەر کرداری کۆکردنەوە و لێ دەرکردنە واتە تاوکاری بۆ F یشە ئەکاتەوە F DX زاید ناقس تاوکاری G DX ئەم خطۆیە بۆ تێگەیشتنە تۆ ئەتوانین لە کاتی ئیمتیحانا جیای نەکەیتەوە هەر یەکسەر تاوکاریەکەی وەرگری. ئەمیش وەکو داتاشراوە وایە، تەواوکاری دابەش ئەبێ بەسەر کرداری کۆکردنەوە و لێدەرکردنا، بەڵام بە هیچ شێوەیەک دابەش نابێ بەسەر کرداری لێکدان و دابەش کردنە. بۆ نموونە بۆ نموونە ئەم تەواوکاریانە بدۆزەرەوە، یەکەم تەواوکاری سێ ناقسەن ئێکس دی ئێکس چی ئەکات؟ واتە تەواوکاری بۆ سێکەشە و بۆ چیشە؟ بۆ ئێکسەکەشە. لێرە تەواوکاری سێمان خوێن و هەروەها تاوکاری چیشمان خوێنووە ئێکسیشمان خوێنووە کەواتە سەرەتا بۆ جیاکەمەوە بەڵام دوای ئەم خطۆیە ئیتر ئەوە مەکە کەواتە ئەکاتە تاوکاری سێ دی ئێکس ناقسەن تاوکاری ئێکس دی ئێکس تاوکاری هەموو ژمارەیەک چی خەمەوە بەردەم ئێکسێک تاوکاری ئێکس چیەکە هەموو ئێکسێک یەکێک بۆ توانەکە زیاکەم دابەشی توانە تازەکە هەمووشی زایدی سی ئەی بە چیا بزانم ڕاستم کردووە؟ چی وەرەگرمەوە؟ داتاشراوە. داتاشراوەی ئەمە چەند ئەکات؟ سێیەکە. داتاشراوەی ئەمە توانەکە یەتەوە بەر دەمی کورد دەبێتەوە چی ئەمێنێتەوە؟ ئێکس ئەمێنێتەوە. کەواتە لە ئیمتیحانی وزاریە ئەگەر پەکەکە و لە تەواوکاریە ئەتوانی داتاشراوەی نەخشەکان و ئەو چوار هەڵبژاردنەی کە یاویتێ ئەتوانی داتاشراوەکەی بەکاربهێنی بۆ ئەم نەخشەیە دەستکەوێت. دووهەم بۆ نمونە دووهەم تاوکاری x دووجا ناقسەن سێ x زایدن دوو dx چیەکە تر پێویست بە جیاکردنەوە ناکە. ئێمە وەکو وا بێت ئەم سێ ڕێسایە بەیەکەوە کۆیان بکەینەوە یا لە یەکتریان دەرکەین. ئەگەر بێم تەواوکاریەکەی وەرگرم ئەکاتە ئێکس سێجا لەسەر سێ ناقسن سێ ئێکس دووجا لەسەر دوو هەموو ژمارەیەک چی ئەخەمەوە بەردەم ئێکسێک لە ئاخیریشا هەموو تەواوکاریەکی بێسنوور ئەبێ زایدی چی بکرێ زایدی سی بکرێ. نمونەیەکی تر لەسەر ئەمە شیکار کەین بۆ نمونە سێهەم تاوکاری ئێکس بە توانی یەک لەسەر سێ ناقسن ئێکس بە توانی ناقس پێنج زایدەن دوو ئێکس ناقسن سێ دی ئێکس چی یەکەم؟ ئەگەر سیر بکەیت زیاتر لە دوو نەخشەیە واتە تاوکاری دابەشەبێ بەسەر کرداری کۆکردنەوە و لێدەرکردە ئەگەر تاوکاریەکەی بدۆزمەوە کاتە ئێکس بەتوانی چوار لەسەر سێ چەند لێرەیە سێ لەسەر چوار ناقسن یەکێک بۆ توانەکە زیا کەمە بێتە سالب چوار لەسەر سالب چوار زایدەن دوو ئێکس دووجا لەسەر دوو ناقسن سێ ئێکس هەموو تەواوکاریکی بێسنوور زایدی سیە دوای ئەو ئەگەر سادەکردنی تیابوو هەوڵ بە سادەی بکە ئەمە وەکو خۆی نووسمەوە بێتە سێ لەسەر چوار ئێکس بەتوانی چوار لەسەر سێ ئەمە سالب دابەشی سالبی کەم چیەکات موجەب هەموو توانێکی سالب ئەچێتەوە ژێرەی کە دەکاتە یەک لەسەر چوار ئێکس بە توانی چوار ئەم دووە و دووە ئەڕوا چی ئەمێنێتەوە ئێکس دووجا ناقس سێ ئێکس زایدەن سی ئەمیش بە هەمان شێوە بە چیا بزانم ڕاستم کردووە چی وەرەگرم داتاشراوەکەی وەرەگرم ئەمەش ڕێسای چوارەم کە پێی وترێ ڕێسای سەرجەم و جیاوازی. ڕێسای پێنجەم تایبەتە وتمان لێرەیە نابێت ئێنەکە توانی ناقز یەک بێت یان نابێ ناقز یەک بێ ئەگەر ناقز یەک بوو چۆن هەڵسوکەوتی لەگەڵا ئەکەین واتە ڕێسای پێنجەم تایبەتە ڕێسای پێنجەم تایبەتە بە ئێکس بە توانی ناقز یەک دی ئێکس یان یەک لەسەر ئێکس دی ئێکس. هەچ کاتێک ئەمەمان هەبوو ئەوە هەمیشە تەواوکاریەکەی ئەکاتە چی؟ ئەکاتە لنی ئێکس. ئەکاتە لنی ئێکس لە ناو نرخی ڕووتا زایدی سی. بۆچی ئەیخەینە ناو نرخی ڕووتەوە؟ لەبەرئەوەی لنی ژمارەی سالبمان نییە. لن لۆگاریتمێکی لۆگاریتمێکە بنچینەکەی ئیە پێی وترێ لۆگاریتمی سروشتی. کەواتە وەختی خۆی داتاشاوەکەیمان خوێنووە ئێفی ئێکس یەکسانە بە لنی ئێکس داتاشاوەکەی داتاشاوەکەی ئێف داش ئۆف ئێکس ئەیکردە داتاشاوی گۆشەکە لەسەر گۆشەکە وەکو خۆی. کەواتە هەچ کاتێک یەک لەسەر ئێکس بینی ئەگەر بە پێچانەوە بگەڕێتەوە کاتە چییە کاتە لنی ئێکس. ئەتوانین زیاتر گشتی بکەین. بە شێوەیەکی گشتی ئەی لەسەر ئێکس دی ئێکس ئەتوانم بنووسم ئەکاتە ئەی ئێکس بە توانی ناقس یەک دی ئێکس و ئەکاتەوە ئەی لنی ئێکس زایدی چی زایدی سی واتە ئەگەر ئەو ئەیە ژمارە بێ دوو بێ سێ بێ سالب دوو بێت ئەکاتەوە چی ئەکاتەوە بۆ نمونە ئەگەر دوو بێ ئەکاتەوە دوو لنی ئێکس واتە بۆ نمونە ئەگەر پێت بڵێم ئەم تاوکاریە بدۆزەرەوە دوو لەسەر ئێکس دی ئێکس ئەتوانی یەکسەر بنووسی ئەکاتەوە دوو لنی ئێکس هەمووشی زایدی چی زایدی سی ئەشتوانم بە شێوازێکی تر سادەی بکەم ئەتوانم بڵێم دووەکە بێتە دەرەوە بێتە یەک لەسەر ئێکس دی ئێکس دووەکە وەکو خۆی یەک لەسەر ئێکس دی ئێکس ئەکاتەوە چی ئەکاتەوە لنی ئێکس زایدەن سی دووهەم، بۆ نموونە ئەگەر بەم شێوەیە بێت تاوکاری ناقس سێ ئێکس بە توانی ناقس یەک دی ئێکس. هەچ کاتێک یەکێکە بۆ توانەکە زیا کرد سفری کرد ئەوە دڵنیا بە ئەو یاسایە چییە یاسای لنە. کەواتە ئەمە ئەگەر یەکێک بۆ توانەکە زیا بکەم توانەکە سفرەکە کەواتە توانم بنووسم ناقس سێ لنی ئێکس هەمووشی زایدی چی زایدی سی. کەواتە ئەم یاسایە تایبەتە بە، ئێکس بە توانی یەک لە ژێرەی کەرتە، ئێکس بە توانی یەک لە ژێرەی کەرتە، یان ئێکس بە توانی ناقس یەک لە سەرەی کەرتە. واتە چ کاتێک ئەم یاسایە بەکارێنی ئەگەر ئێکس بە توانی یەک لە ژێرەی کەرتا بێ و یان ئێکس بە توانی ناقس یەک لە سەرەی کەرتە. هەندێک جار لەگەڵ نەخشەی ترا بۆت داهات. سێهەم، بۆ نمونە بۆ دەنووسێ ئێکس دووجا ناقسەن سێ لەسەر ئێکس زائیدەن دوو دی ئێکس چییەکە ئەمە ئێکس هەموو ئێکسێک یەکێک بۆ توانەکەی زیاکەمە بێتە ئێکس توان سێ لەسەر سێ بەڵام سەیری کە ئەمە ئێکس لە ژێرەی کەرتا توانەکەی چەنە یەکە. سەرەش سێ کاتە ئەتوانم بنووسم سێ ln ی x. ئەی تاوکاری دوو چییە کە ئەکاتە دوو x هەمووشی زایدی چی؟ زایدی c. کاتە ئەگەر a مان هەبوو a دانەیەکە لە چی؟ لە ژمارە ڕاستیەکان. کاتە هەر ژمارەیەک بووە کاتە چیە؟ کاتە a ln ی x. ئەمەش ڕێسای پێنجەم. ئێستا چینە سەر ڕێسای شەشەم و حەوتەم، ڕێسای نەخشە سێگۆشەیەکان واتە ساین و کۆساین. ڕێسای شەشەم ساین تاوکاری تاوکاری ساینی AX DX هەمیشە کاتە ناقس کۆساینی AX زایدەن چی زایدە C. ئەگەر بیرتان بێت داتاشراوەی ساین ئەیکردە چی؟ ئەیکردە کۆساین لێکدانی داتاشراوەی گۆشەکە. داتاشراوەی ساین ئەیکردە چی؟ ئەیکردە کۆساین لێکدانی داتاشراوەی گۆشەکە. بەڵام داتاشراو و تەواوکاری چی یەکترین؟ پێچەوانەی یەکترین. ئەگەر لەوێ لێکدانی داتاشراوەی گۆشەکەمان کردبێت لێرە دابەشی داتاشراوەی گۆشەکەیەکەین. بۆیە لەبەر دەمیا نووسین چییە؟ ناقس یەک لەسەر a. a یەکە چییە؟ داتاشراوەی گۆشەکەیە. واتە ئەمە بریتە بێت لە چی؟ بریتە بێت لە داتاشراوەی گۆشەکە. کاتە هەمیشە ئیترەوە ئەیە ئەتوانی لە ژێرشەوە بنووسیت ئاساییە. کەواتە لەوێ داتاشراوی ساین کۆساین یە کرد بەڵام کۆساین ناقس ساین یە کرد لێرە پێچەوانە ئەبێتەوە تاوکاری ساین ناقس کۆساینەکە بەڵام کۆساین تاوکاریەکەی چیەکات ساینەکە کاتێ ئەم نمونەی لەسەر نووسم کاتە گرنگترین شت لە داتاشاو لە تاوکاریشا نابێت چی و بیر بچێت نابێت داتاشاوی گۆشەکە و بیر بچێت بۆ نمونە یەکەم تاوکاری ساینی دوو x dx چییەکە؟ پێش هەموو شتێک کە تاوکاری ساینە بینی ئەتوانی یەکسەر بنووسی ئەکاتە ناقس کۆساینی دوو x زایدەن c دەستکاری هیچ شتێک ناکەی بەڵام چی لێرەیە دانی یەک لەسەر داتاشاوی گۆشەکە داتاشاوی دوو x چەنەکات ئەکاتە چەنەکاتە دوو ئەی بە چیا بزانم ڕاستم کردو داتاشراوەکەی ها ناقس یەک لەسەر دووەکە وەکو خۆی زەڕبی داتاشراوی کۆساین چیەکات ناقس ساینی دوو x زەڕبی داتاشراوی گۆشەکە ئەمە و ئەوە ئەڕوا سالب کەڕەتی سالب چیەکاتەوە موجەب کاتە ئەنجامەکاتەوە ساینی چیەکاتەوە ساینی دوو x وی هەر کاتێک پەکەکە و بۆ ئەوی بزانی پرسیارەکە و ڕاستە یان هەڵەیە تاوکاری چی بەکاربهێنە نەخشە بنەڕەتیەکە بە چیا بزانم نەخ کامە نەخشە بنەڕەتیەکەی ئەمەیە یان ئەوەیە هەمیشە نەخشەی بنەڕەتی زایدی چی کراوە زایدی c کرا نمونەی دووهەم بۆ نمونامە یەک دووجارێک هاتووەتەوە ساینی پای x dx چیەکات پێش هەموو شتێکە کاتە چیەکاتە ناقسەن کۆساینی پای x هەمووشی زایدی c. بەڵام نابێت چیم لەبیر بچێ یەک لەسەر داتاشراوەی گۆشەکە. داتاشراوەی پای x چیەکا دەکاتە پای. دووهەم یان سێهەم ئەگەر ژمارەیەکی لەبەردەما بوو بۆ نمونە تاوکاری پێنج ساینی سێ x dx چیەکە تاوکاری ساین ئەکاتە چی ئەکاتە ناقس کۆساین کاتە ئەکاتە ناقس پێنج کۆساینی کۆساینی سێ x زایدەن c بەڵام نابێت چیمان لەبیر چێ داتاشاوی گۆشەکە داتاشاوی گۆشەکە لێرەیە داتاشاوی سێ x چەنەکات سێ بۆیە لێرەیە چەنە نووسم سێ بۆیە گەر هاوکۆلکەکە یەک بووە نووسی یەک لەسەر داتاشاوەی گۆشەکە بەڵام هەر ژمارەیەکی تر بوو ژمارەکە لەسەر چی لەسەر داتاشاوەی گۆشەکە دوای ئەو چوارەم بۆ نمونە تاوکاری ساینی x لەسەر دوو dx چیەکە بە هەمان شێوە تاوکاری ساین ئەکاتە چیەکاتە ناقس کۆساین واتە ئەکاتە ناقس کۆساینی x لەسەر دوو هەمووشی زایدی چی؟ c. بەڵام نابێت چیت بیر بچێت داتاشراوەی گۆشەکە یەک لەسەر داتاشراوەی گۆشەکە x لەسەر دوو داتاشراوەکەی چیەکا دەکاتە یەک لەسەر دوو ئەکاتە یەک لەسەر دوو. هەڵەگەڕێتەوە بێتە چیە بێتە دوو بە ناقسی ناقسن دوو کۆساینی x لەسەر دوو هەمووشی زایدی چی زایدی c. دوای ئەو پێنجەم بۆ نمونە ئەگەر لەگەڵ نەخشەی ترا بمان ناتێ بۆ نمونە نووسێ x دووجا ناقسن سێ ساینی دوو x زایدن پێنج dx چییەکە بە هەمان شێوە وتومانە تاوکاری دابەش بێ بەسەر کرداری کۆکردنەوە و لێدەرکردنە تاوکاری x دووجا چییە کا x سێجا لەسەر سێ ناقس سێکە وەکو خۆی ئەی تاوکاری sine چیەکا دەکاتە ناقس cosine لەگەڵ ئەم سالبە ئەبێت بەچی بە موجب cosine ی دوو x. بەڵام لە sine و cosine ا نابێت چیمان بیرچێ داتاشراوەی گۆشەکە داتاشراوەی گۆشەکە دووە بۆیە لێرە ئەبێت چەند دابنێم ئەبێ دوو دابنێم زائیدەن تاوکاری پێنج چەنەکە دەکاتە پێنج x هەمووشی زایدی چی زایدی c. کەواتە ئەمەش ڕێسای شەشەم کە ڕێسای چییە؟ sine. دوای ئەو ڕێسای حوتەممان هەیە ڕێسای ڕێسای حوتەم cosine تاوکاری cosine ئەکاتە چی ئەکاتە sine کەواتە هەچ کاتێک تاوکاری cosine ی a x dx ئەکاتە sine ی a x زایدن c. واتە پێش هەموو شتێک تاوکاری cosine هەمیشە ئەکاتە sine. گۆشەکە هەرچی بوو وەکو خۆی نووسیتەوە، بەڵام لە داتاشاوەیە ئەمانوت لێکدانی داتاشاوەی گۆشەکە. کەواتە لێرە دابەشی چییەکەی؟ دابەشی داتاشاوەی گۆشەکەیەکەی. کەواتە لێرە چی ئەنووسم؟ ناقس یان یەک لەسەر داتاشاوەی گۆشەکە. داتاشاوەی a x چی ئەکات؟ a یەکە. کەواتە ئەمە داتاشاوەی داتاشراوی داتاشراوی گۆشەکەی داتاشراوەی گۆشەکەی ئەگەر بێم نمونەی لەسەر شیکارکەم یەکەم نمونە بۆ نمونە تەواوکاری cosine ی x dx چیەکە پێش هەموو شتێک تەواوکاری cosine چیەکات ئەکاتە sine sine ی x هەمووشی زایدی چی زایدی c بەڵام ئاگادار بە لەبەر دەمیا بێت چی و بیر نەچێت یەک لەسەر داتاشراوەی گۆشەکە داتاشراوەی x چەنە کا یەک بۆیە لێرە بە دواوە ئەگەر داتاشراوەی گۆشەکە یەک بۆ توانین نەینووسین کاتە داتاشراوەی cosine ئەکاتە عەفو تاوکاری cosine ئەکاتە چیەکاتە sine دووهەم بۆ نمونە تاوکاری cosine ی pi x dx چیەکە پێش هەموو شتێک تاوکاری cosine ئەکاتە چی؟ ئەکاتە ئەکاتە cosine تاوکاریەکەی ئەکاتە sine ی x هەمووی زایدی چی؟ c. بەڵام نابێت چیمان بیر چێ داتاشاوی گۆشەکە داتاشاوی pi x ئەکاتەوە یەک لەسەر چی یەک لەسەر pi. سێهەم بۆ نمونە تاوکاری cosine ی دوو x زائیدەن یەک dx چیەکە پێش هەموو شتێک تاوکاری cosine ئەکاتە چیەکاتە sine کەواتە ئەکاتە sine ی دوو x زائیدەن یەک هەمووشی زایدی c. بەڵام ئاگادار بە نابێت چی و لەبیر بچێ داتاشاوەی گۆشەکە داتاشاوی دوو x زائیدەن یەک ئەکاتە چی ئەکاتە یەک لەسەر دوو کاتە ئەکاتەوە یەک لەسەر دوو sine ی دوو x زائیدەن c. سێهەم یان چوارەم ئەی تاوکاری بۆ نمونە سێ sine ی دوو x ناقسەن پێنج cosine ی دوو x dx چیەکە بە هەمان شێوەیە تاوکاری sine ئەکاتە ناقس cosine ئەکاتە ناقس سێ cosine ی دوو x ناقسن تاوکاری cosine چیەکا دەکاتە پێنج sine ی دوو x هەمووشی زایدی c. بەڵام چیمان بیر چووە؟ داتاشاوەی گۆشەکە. لێرەیە داتاشاوی گۆشەکە دوو ئەکات کاتە ناقس سێ لەسەر دوو. هەروەها داتاشاوی ئەمیش هەر چەنەکە هەر دووەکە بۆیە ئەنووسم پێنج لەسەر دوو. کەواتە تاوکاری sine ناقس cosine ەکە بەڵام تاوکاری cosine چیەکات sine بە مەرجێک یەک لەسەر داتاشاوی گۆشەکە لەبەر دەمیا بێ بە مەرجێ یەک لەسەر داتاشاوی گۆشەکە لەبەر دەمیا ئەمەش ڕێسای حوتەم ئێستا ئەچینە سەر ڕێسای هەشتەم کە ئی. ڕێسای هەشتەم ئی تاوکاری ئی بەتوانی ئەی ئێکس دی ئێکس چیەکە ئەمیش وەکو داتاشراوە داتاشراوەی ئی ئەیکردە چی وەکو خۆی ئەمان نووسیەوە لێکدانی داتاشراوەی توانەکە وایە لێرەش بە هەمان شێوە تاوکاری ئی وەکو خۆی یەک لەسەر داتاشراوەی چی توانەکە واتە وەکو خۆی نووسمەوە ئەکاتە ئی بەتوانی ئەی ئێکس هەمووی زایدی چی زایدی سی بەڵام نابێت چی و بیرچێ یەک لەسەر داتاشاوی توانەکە ئەکاتەوە یەک لەسەر ئەی واتە ئەمە داتاشاوی داتاشاوی توان داتاشاوی توان کەواتە ئی وەکو داتاشاوە وەکو خۆی ئەی نووسیتەوە بەڵام لە جیاتیەوەی لێکدانی داتاشاوی توانەکەی بکەی دابەشی داتاشاوەی توانەکەیەک بۆ نمونە یەکەم تاوکاری ئی بەتوانی دوو ئێکس دی ئێکس چیەکە تاوکاریەکەی هەرەکاتەوە خۆیەکاتەوە ئی بەتوانی دوو ئێکس زایدەن چی زایدەن سی بەڵام چی نابێ بیر بچێت داتاشاوەی توانەکە دوو ئێکس داتاشاوەکەی چەنەکە دووەکە ئەکاتەوە یەک لەسەر دوو ئەی بە چیا بزانم ڕاست هەمیشە داتاشاوی نەخشە بنەڕەتیەکە وەرەگرم یەک لەسەر دوو ئی بەتوانی دوو ئێکس وەکو خۆی لێکدانی داتاشاوی توانەکە ئەم دوو ئەو دووە ڕوا چیم دەزەکەوێتەوە ئی بەتوانی چی ئی بەتوانی دوو ئێکس دووهەم بۆ نمونە تاوکاری ئی بەتوانی ناقس سێ ئێکس دی ئێکس چەنەکە ئەکاتەوە وەکو خۆی بەبێ دەستکاری ئی بەتوانی ناقس سێ ئێکس هەمووی زایدی چی سی بە مەرجێک یەک لەسەر داتاشراوەی توانەکە یەک داتاشراوی توانەکە داتاشراوی ناقس سێ ئێکس چەنەکات ناقس سێ مەرج نییە هەمیشە هاوکۆلکەکەی یەک بێت بۆ نمونە سێهەم تاوکاری ئی بەتوانی پای ئێکس دی ئێکس چی ئەکات وەکو خۆی بەبێ دەستکاری ئەینوسمەوە ئەکاتە چی ئەکاتە سێ ئی بەتوانی چی ئی بەتوانی پای ئێکس هەمووشی زایدی سی بەڵام نابێت چیم بیر بچێ داتاشاوەی توان داتاشاوی پای ئێکس چیەکە دەکاتە پای کاتە لەبەر دەمیان چی ئەنووسم ئەنووسم پای بە چیا بزانم ڕاستە جارێکی تر چی وەرەگرمەوە داتاشراوەکەی چوارەم ئەکرێ لەگەڵ نەخشەی ترا بماننا بۆ نمونە تاوکاری ئێکس ناقسەن ساینی دوو ئێکس ناقسەن ئی بەتوانی ناقس ئێکس زایدەن سێ لەسەر ئێکس زایدەن یەک دی ئێکس چیەکە ئەگەر سیر بکەیت ئەوە زۆربەی ڕێساکانی پێشووتری تایە تاوکاری ئێکس چی ئەکات؟ یەکێک بۆ توانەکە زیاد بکەم ئەبێتە ئێکس دووجا لەسەر دوو. ناقسن تاوکاری کۆساین ساین چی ئەکات؟ ئەکاتە ناقس کۆساین. لەگەڵ ئەمە ئەبێت بە چی؟ ئەبێت بە موجب کۆساینی دوو ئێکس. نابێت چیم لەبیر بچێت؟ داتاشاوەی گۆشەکە یەک لەسەر داتاشاوەی گۆشەکە داتاشاوەی دوو ئێکس داتاشاوەکەی چەند ئەکات؟ دوو ئەکات. بەردەوام ئەبم ئی وەکو خۆی ئی بەتوانی ناقز ئێکس بەڵام نابێت چیم بیر بچێ یەک لەسەر داتاشاوی توانەکە داتاشاوی ناقز ئێکس چەند ئەکات ناقز یەک ئەتوانم بڵێم سالب دابەشی سالب چی ئەکاتەوە موجب دوای ئەوە ئەها سێریکە ئێکس بەتوانی یەک لە ژێرەی کەرتە کەواتە ڕێسای چی بەکارهێنم لن کەواتە ئەکاتە زائیدەن سێ لنی ئێکس لەناو نرخی ڕووتی ئێکسە هەموو ژمارەیەکیش ئەکاتەوە چی تاوکاری یەک ئەکاتە یەک ئێکس هەمووشی زایدی چی زایدی سی ئەمەش ڕێسای هەشتەم کە ڕێسای ئیە ڕێسای ئی دوای ئەو ڕێسای نۆیەممان هەیە ڕێسای نۆیەم ڕێسای نۆیەم کە ئەمساڵیش لە تەمهیدیەکە هاتۆتەوە ئەتوانم بڵێم سێ جار لە وزاریە هاتۆتەوە پرسیاری پانزەی ڕاهێنانەکەشە لە هەمان کاتە تاوکاری یەک لەسەر کۆساین دووجای ئێکس دی ئێکس ئەمە داتاشاوی چ جۆرە نەخشەیەک بوو تان بوو وابوو کەواتە ئەتوانم بڵێم تاوکاریەکەی ئەکاتە تانی ئێکس بەڵام بە شێوازێکی تری ژەمان نووسی ئەتوانی بنووسی یەک زائیدەن تان دووجای ئێکس دی ئێکس هەروەها بە شێوەیەکی تریش ئەنووسرێ ئەتوانی بنووسی تان دووجای ئێکس زایدەن چەند زایدەن یەک دی ئێکس. ئەمانە هەر هەموویان لە هەر شوێنێکا بینیت یاساکەی بریتیە بێت لە چی؟ بریتیە بێت لە tan ی x زایدی چی؟ زایدی c. کەواتە هەچ کاتێک یەک لەسەر cosine ئیتر مەرج نییە یەک بێ ئەگەر سێ بووە کاتە چی ئەکاتە سێ tan ی x واتە بە شێوەی گشتی ئەگەر a لەسەر cosine دووجای x dx ت هەبێ هەمیشە ئەکاتەوە a tan ی x هەمووشی زایدی چی زایدی c. کەواتە ئەم دوو یاسایە تەرکیزی بخەرە سەر یەک زایدن tan دووجا یان tan دووجا زایدن یەک هەر وەکو چی وایە یەک لەسەر cosine دووجا وایە. کەواتە ئەگەر بێم نمونەی لەسەر شیکار کەم یەکەم نمونە تاوکاری سێ لەسەر tan ی x سێ لەسەر cosine دووجای x dx چییەک؟ ئەتوانم ئاوا بینوسم بڵێم سێ لەسەر یەک لەسەر cosine دووجای x dx ئەشتوانم بنووسم ئەکاتە چی ئەکاتەوە سێ tan ی x زایدەن c. واتە ئەم ژمارەیە هەرچەندێک بوو لەبەردەمی ئاینوسمەوە ئەکاتەوە چی ئەکاتەوە a tan ی x. دووهەم بۆ نمونە تاوکاری ناقس دوو لەسەر cosine دووجای x dx چی ئەکات؟ ئەکاتە ناقس دوو tan ی چی؟ tan ی x هەمووشی زایدی چی؟ زایدی c. وەکو معلومات ئەگەر گۆشەکە ژمارەی لەگەڵا بوو سێهەم بۆ نمونە یەک لەسەر cosine ی سێ بە توانی دوو x dx چییە؟ بە هەمان شێوەی داتاشاوە گەر بیرتان بێت داتاشاوی tan ی کردە دات یەک لەسەر cosine دووجا لێکدانی داتاشاوی گۆشەکە وایە لێکدان پێچەوانەکەی چییە؟ دابەش کردنە. کەواتە ئەمیش ئەکاتە چی؟ ئەکاتە tan ی سێ x هەمووی زایدی c. بەڵام نابێت چی لەبیر بچێ؟ یەک لەسەر داتاشراوی گۆشەکە داتاشراوی سێ x چەند ئەکات؟ سێ. ئەی بە چیا بزانم ڕاستم کردووە؟ یەم چی بەکارێنم؟ داتاشراو یەک لەسەر سێکە وەکو خۆی زەڕبی داتاشراوی tan چیەکات؟ ئەکاتە یەک لەسەر cosine دووجای سێ x زەڕبی داتاشراوی گۆشەکە چەند ئەکات؟ سێ. ئەمە و ئەوە ئەڕوا چی ئەمێنێتەوە؟ یەک لەسەر cosine دووجای سێ x. ئەمە کتێبەکە باسی نەکردووە وەکو معلومات ئەگەر گۆشەکە ژماری لەگەڵا بوو یەک لەسەر داتاشراوەی گۆشەکە وەکو چۆن لە sine و cosine یان دامان. چوارەم ئەکرێت تێکەڵاوی بکا لەگەڵ نەخشەی ترا بۆ نمونە پێت بڵێ x ناقسەن سێ لەسەر cosine دووجای x ناقسەن سێ sine ی دوو x dx چی؟ ئاسایی هەموو x ێک کە لە تاوکاریای بینی یەکێک بۆ توانەکە زیاکەیت و دابەشی توانە تازەکەیەکەی کەواتە ئەکاتە x دووجا لەسەر دوو ناقسەن سێ لەسەر cosine دووجا یعنی سێ tan ی x ناقس سێکە وەکو خۆی تاوکاری sine چیەکا دەکاتە ناقس cosine ئەبێ بە موجەب cosine ی دوو x بەڵام داتاشاوی گۆشەکە چەنە دووە هەمووشی زایدی چی زایدی c. ئەمەش ڕێسای نوێم کە تایبەتە بە چی تایبەتە بە یەک لەسەر cosine دووجا یەن یان یەک زایدەن tan دووجا یان tan دووجا زایدەن یەک لە هەر شوێنەکە هەبوو ئەوە ڕێساکەی بریتە لە tan ی x. ڕێسای دێم ڕێسای دێم تایبەتە بە کەوانە توانی لەسەر تایبەتە بە کەوانە توانی لەسەر بێ بە مەرجێ داتاشراوی ناو کەوانەکە لە دەرەوە بوونی هەبێ. کەواتە تایبەتە تایبەتە بە کەوانە توانی لەسەر بێت توانی لەسەر بێت بە مەرجێ بە مەرجێ داتاشاوی ناو کەوانەکە داتاشاوی ناو کەوانەکە ناو کەوانەکە لە دەرەوە بوونی هەبێت لە دەرەوە لە دەرەوە هەبێت. ئەمە لەوانەی سێهەم لە یودیفیشا باسیەکەینەوە کە لەوێ پێوترێ بە لە جیاتی دانانی گۆڕاو. لێرە وەکو معلومات باسیەکەم بۆ نمونە تاوکاری fx بە توانی n dx بە مەرجێک چی هەبێت لە دەرەوە داتاشاوی گۆشەکە داتاشاوی ناو کەوانەکە f dash of x dx هەچ کاتێک کەوانەت هەبوو توانی لەسەر بوو داتاشاوی ناو کەوانەکە لە دەرەوە هەبوو ئەوە یەکێک بۆ توانەکە زیا بکە واتە وەکو ڕێسای توانەکاتەوە fx بە توانی n زایدەن یەک. لەسەر n زایدەن یەک هەمووشی زایدی چی؟ زایدی c. ئەی ئەمە چی لێ بەسەری؟ ئەمە چی لێ بەسەر بێ؟ ئەمە داتاشراوی ناو کەوانەکەیە، ناو کەوانەکەی لەگەڵ تەواوکاریا یەکتری cancel ەکەن. چی ئەمێنێتەوە؟ نەخشەی بنەڕەتی. نەخشەی بنەڕەتیش واتە یەکێک بۆ توانەکە زیا بکە و دابەشی توانا تازەکەی بکە. وەکو چۆن لە ڕێسای توانا لە داتاشراوەیە هەمان بوو، هەر کەوانەیەک توانی لەسەر بێ توانەکەیەتەوە بەر دەمی یەکێک لە توانەکە کەم یەکر لێکدانی داتاشراوەی ناو کەوانەکە. کەواتە هەچ کاتێک داتاشراوی ناو کەوانەکەمان هەبوو یەکێ بۆ توانەکە زیا بکە و دابەشی توانە تازەکەی بکە. بۆ نمونە یەکەم تەواوکاری تەواوکاری x دووجا زائیدەن یەک بە توانی ناقس پێنج دوو x dx کەوانە توانی لەسەرە وایە داتاشراوی ناو کەوانەکە داتاشراوی x دووجا چییەکە دوو x هەیە یان نییە کەواتە یەکێک بۆ توانەکە زیا بکە x دووجا زائیدەن یەک بە توانی ناقس چوار لەسەر ناقس چوار هەمووشی زایدی چی؟ c. ئەی ئەمە چی لێ بەسەر هاو؟ داتاشراوی ناو کەوانەکەیە لەگەڵ چیا ئەڕوا؟ لەگەڵ تەواوکاریەکەیا ئەڕوا. نەخشەی بنەڕەتی ئەمێنێتەوە. نەخشەی بنەڕەتیش واتە یەکێک بۆ توانەکە زیا بکە و دابەشی توانە تازەکەی بکە. دووهەم بۆ نمونە تەواوکاری تەواوکاری x سێ x زایدەن یەک بە توانی یەک لەسەر دوو سێ dx. داتاشراوی ناو کەوانەکە چی ئەکات؟ سێیەکە وایە داتاشراوی ناو کەوانەکە سێیەکە هەیە لە دەرەوە یان نییە؟ کەواتە یەکێک بۆ توانەکە زیاکەم ئەبێتە چی؟ ئەبێتە سێ x زایدەن یەک یەک زایدی دووی کەم چەنەکە سێ لەسەر دوو چەند لێرەشا دوو لەسەر سێ زایدی چی زایدی c. دوای ئەو سێهەم ئەگەر داتاشراوەکە نەبوو بۆ نمونە x توانی سێ زائیدەن یەک بە توانی یەک لەسەر دوو x دووجا dx چییە؟ داتاشراوەی ناو کەوانەکە ئەکاتە سێ x دووجا وایە من بەس چیم هەیە x دووجا چەنم پێویستە سێ کەواتە ئەگەر ژمارە پێویست بوو ئەوە ئەتوانین ژمارەکە دروست بکەین بەڵام x بە هیچ شێوەیەک دروست ناکرێت. ئەگەر ئەم x ە نەبوایە ئەوت بەم ڕێگایە بە هیچ کام لە ڕێساکانی تەواوکاری شیکار ناکرێت. بەڵام ئەگەر ژمارە و پێویست بوو ئەها سەیری بکە وەکو خۆی بینوسە x سێجا زائیدەن یەک بە توانی یەک لەسەر دوو x دووجا چەنە پێویستە سێم پێویستە وایە سێک بۆ ئێرە دابنێ چەند بۆ ئێرە دابنێ یەک لەسەر سێ سێیەک بۆ ئێرە یەک لە ئەگەر پێنج پێویست بوو پێنج بۆ ئێرە دابنێ چەند بۆ ئێرە یەک لەسەر پێنج ئەگەر یەک لەسەر پێنج پێویست بوو یەک لەسەر پێنج بۆ ئێرە دابنێ پێنج بۆ ئێرە هەمیشە چی وەرگرە هەڵگەڕاوەکەی وەرگرە ئێستا یەک لەسەر سێکە وەکو خۆی زۆربەی تەلەبە ئەمە نانووسێتەوە ئەوە وەکو خۆی ئەنووسرێتەوە دوای ئەوە ئەمە تەواوکاریەکەی ئەکاتە x سێجا زایدەن یەک یەک و دوو سێ لەسەر دوو چەند لێرەیە دوو لەسەر سێ هەمووشی زایدی c ئەی ئەمە چی لێ بەسەر هاو داتاشراو و تەواوکاری یەکتری چی لێکەن cancel ەکەن چی ئەمێنێتەوە نەخشەی بنەڕەتی یەکێک بۆ توانەکە زیاکە و دابەشی توانە تازەکەی بکە ئەمە گەر سادەشی کەمەکاتە دوو لەسەر نۆ x سێجا زایدەن یەک بە توانی چەند بە توانی سێ لەسەر دوو. نمونەیەکی تر بۆ نمونە چوارەم ئەی تاوکاری sine سێجای x cosine ی x dx چییەک ئەمەش پرسیاری پێداچوونەوەی بەشەکەیە ئەتوانم بەم شێوەیە بینووسم بڵێم تاوکاری sine ی x بە توانی سێ cosine ی x dx کەوانە توانی لەسەر داتاشاوی sine چییە کات cosine هەیە لە دەرەوە یان نییە کەواتە یەکێک بۆ توانەکە زیا بکە بێتە چیە بێتە sine چوارجای x لەسەر چوار هەمووشی زایدی c ئەمە لەگەڵ چییە ئەڕوا لەگەڵ تاوکاریەکەیە ئەڕوا ئەمەش ڕێسای دەیەم دە ڕێسامان هەیە لەگەڵ چوار تێبینیە ئەگەر دیقەتی ڕێساکانە یا بێت من ڕێسای لێکدانم نەنووسی ڕێسای ڕەگم نەنووسی ڕێسای نەخشەی ڕێژەیم نەنووسی ئەگەر ئەم کەوانەیە داتاشاوەکەی لە دەرەوە نەبووە بێ هەوڵ بین چی بکەین کەوانەکە بکەینەوە کاتە چوار تێبینیمان هەیە بەقەی دە ڕێساکە گرنگە. یەکەم تێبینی، هەموو ڕەگێک بە شێوەی توانە نووسین. لە تەواوکارییە هەموو ڕەگێک بە شێوەی توانە نووسین. واتە ڕێسای ڕەگمان نی بە هیچ شێوەیەک. کاتە چوار تێبینیمان هەیە. چوار تێبینیمان هەیە یەکەم تێبینی تێبینی یەکەم هەموو ڕەگێک بە شێوەی توانە نووسین لە تاوکاریە پاشان تاوکاری جێبەجێیەک هەموو ڕەگێک هەموو ڕەگێک بە شێوەی بە شێوەی توان دەنووسین توان دەنووسین پاشان پاشان تاوکاری جێبەجێ دەکەین پاشان تاوکاری جێبەجێ دەکەین واتە ڕێسای ڕەگمان نییە ئەی ڕەگ چۆن بە شێوەی توانە نووسرێ لە داتاشاوە شاباسمان کردووە ڕەگی دووجای بۆ نمونە XM N ئەکاتە چی هەمیشە ئەکاتە توانی ناوە دابەشی توانی دەرەوە واتە ئەم ئێمە هەمیشە دابەشی چیەکەی دابەشی N یەکەی ئەگاتە M لەسەر چی N کەواتە ئەگەر نمونەیەکە بەمێ یەکەم تاوکاری ڕەگی X dx چیەک من یاسای ڕەگم بۆ نەنووسیوی یەکەم خطۆیەکەی بە چی یەکەی بە توان ئەکاتە x بە توانی توانی ناوەوە چەنە یەکە دەرەوە کە نەنووسراوە یعنی چەنە یەک لەسەر دوو dx تە زۆربەی تەلەبە لێرەیە بەجێ هێڵ ئێ تۆ ئەمە سادە و کردووە خۆ تاوکاریەکە و نەدۆزیوەتەوە ئێستا یەم تاوکاریەکەی دۆزمەوە یەکێک بۆ توانەکە زیاکەم دابەشی توانە تازەکە ئەبێتە سێ لەسەر دوو چەند لێرەیە دوو لەسەر سێ هەمووشی زایدی چی زایدی سی دووهەم بۆ نمونە تاوکاری ڕەگی سێجای x dx چیەکات هەموو ڕەگێک بە شێوەی چی ئەنووسین بە شێوەی توان کەواتە ئەکاتەوە x بە توانی یەک لەسەر سێ dx ئێسا بووە بە توان ڕێسای توانمان هەیە یەکێک بۆ توانەکە زیاکەم دابەشی توانە تازەکەی کەواتە ئەکاتە یەک زایدی سێ کەم چەنەکات چوار لەسەر سێ چەند لێرەیە سێ لەسەر چوار هەمووشی زایدی چی سی نمونەیەکی تر بۆ نمونە سێهەم تاوکاری x بە توانی سێ ڕەگی چوارجا dx تاوکاریەکەی چیەکات جارێ پێش هەموو شتێک هەموو ڕەگێکە بێ بکەینەوە بە چی بکەینەوە بە توان کەواتە ئەکاتەوە x توانی ناوە دابەشی توانی دەرەوە سێ لەسەر چوار dx ئێستا ئەتوانم لەبەر ئەوەی توانە یەکێک بۆ توانەکە زیا بکەم سێ زایدی چوار چەنەکات حەو لەسەر چوار هەڵگەڕاوەکەی چوار لەسەر حەو هەمووشی زایدی چی زایدی سی ئەمە تێبینی یەکەم لە تەواوکاریە بە هیچ شێوەیەک یاسای ڕەگمان نییە ئیتر ڕەگەکە دووجایە سێجایە چوارجایە بە هیچ شێوەیەک یاسای ڕەگمان نییە تێبینی دووهەم تێبینی دووهەم تێبینی دووهەم هەر بڕێک لە ژێرەی کەرتا بێت ئەیهێنینە سەرەی کەرت بە دژە توان واتە ئەگەر توانەکە موجب بێ دەکرێت بە سالب ئەگەر سالب بێ دەکرێت بە موجب بۆ لەبەرەوەی یاسای کەرتمان نییە بەڵام لە داتاشاوەی ئەمان و ژێرە دووجا ژێرە زەڕبی داتاشاوەی سەرە ناقس سەرە زەڕبی داتاشاوەی ژێرە بەڵام لێرە ڕێسامان نییە بۆ نەخشەی ڕێژەی واتە بۆ نموونە ئەگەر پێت بڵێن یەک لەسەر x بە توانی پێنج dx چی ئەکات؟ بە هیچ شێوەیەک یاسای کەرتم نییە لە تەواوکاریە هەر بڕێک لە ژێرەی کەرتا بێیهێنینە سەرەی کەرت کەواتە ئەمە ئەبێتە چی ئەبێتە x بە توانی ناقس پێنج dx ئێستا ئەتوانم تەواوکاریەکەی بدۆزمەوە یان نا کەواتە یەکێک بۆ توانەکە زیاد بکەم ئەبێتە چی ئەبێتە x بە توانی ناقس چوار لەسەر ناقس چوار هەمووشی زایدی چی زایدی سی ئەگەر بێم سادەی بکەم موجب دابەشی سالبی کەم سالب چوار x بە توانی چوار هەمووشی زایدی چینی زایدی سی کاتە هەر بڕێک لە ژێرەی کەرتا بووە بێ بێتە سەرەی کەرت. دووهەم، بۆ نموونە ئەگەر بڵێت تاوکاری پێنج لەسەر سێ x بە توانی ناقس سێ dx چی ئەکات؟ x لە ژێرەی کەرتایە وایە؟ ڕجاءەن دەستکاری ژمارەکە مەکە ها پێنج لەسەر سێکە وەکوو خۆی پێنج لەسەر سێکە وەکوو خۆی بەس x ەکە بێتە سەرەی کەرە بێتە x بە توانی سێ dx کەواتە ئێستا ئەگەر بێم سادەی بکەم تاوکاریەکەی وەرەگرم پێنج لەسەر سێکە وەکو خۆی تاوکاری x سێجا چیەکە x چوارجا لەسەر چوار هەمووشی زایدی چی سی چوار کەڕەتی سێ چەنەکە دوانزە کاتە کاتە پێنج x توان چوار لەسەر دوانزە هەمووشی زایدی چی سی دوای ئەو بۆ نمونە سێهەم ئەی تاوکاری چوار لەسەر ڕەگی x dx چیەکە ئیتر هەر ڕەگێکمان بینی بە شێوەی چی ئەنووسرێ بە شێوەی توان کاتە یەکەم خطوە توانم بنووسم چوار لەسەر x بتوانی یەک لەسەر دوو dx دوای ئەو هەر بڕێک لە ژێرەی کەرتا بووە بێ بێتە سەرەی کەرت کاتە بێتە چییە بێتە چوار x بەتوانی ناقز یەک لەسەر دوو dx یەکێک بۆ توانەکە زیا کەمە بێتە ناقز یەک زایدی دووی کەمە کاتە یەک لەسەر دوو چەند لێرەیە دوو لەسەر یەک هەمووشی زایدی سی ئەگەر سادەی بکەم چوار لێکدانی دووی کەمە کاتە هەشت ئەگەر ئەمەش بە شێوەی ڕێک بنووسمەوە کاتەوە زایدی چی زایدی سی ئەمەش تێبینی دووهەم یاسای نەخشەی ڕێژەییمان نییە لە تەواوکاریا لەبەرەوە هەر بڕێک لە ژێرەی کەرتا بووە بێ بێتە سەرەی کەرت تێبینی سێهەم، تاوکاری دابەش نابێت بەسەر کرداری لێکدانە، واتە ڕێسامان نییە بۆچی بۆ لێکدان. تێبینی سێهەم، تێبینی سێهەم، ڕێسای لێکدانمان نی. ڕێسای لێکدانمان لێکدانمان نی. واتە واتە تاوکاری تاوکاری F G D X بە هیچ شێوەیەک یەکسان نییە بە تاوکاری F D X تاوکاری F D X تاوکاری G D X کاتە هەچ کاتێک تووشی لێکدان بووین ئەبێ لێکدان جێبەجێ بکەین لە تاوکاریە پاشان چی بەکاربهێنین تاوکاری بۆ نمونە یەکەم تاوکاری x دووجا x ناقس یەک dx چییە؟ هەتا لێکدان جێبەجێ نەکرێت تاوکاری جێبەجێ ناکرێت کاتە سیر کە لێکدانم هەیە کاتێم لێکدانەکە جێبەجێەکەم ئەمە لێکدانی ناواکەم x دووجا کەڕەتی x x سێجا x دووجا کەڕەتی ناقس یەکەکاتەوە ناقس x دووجا dx ئێستا ئەگەر سیر بکەم ئەتوانم تاوکاری جێبەجێ بکەم لەبەرەوەی توانم هەیە یەکێک بۆ توانەکە زیا بکەم ئەبێتە چی ئەبێتە x توان چوار لەسەر چوار x سێجا لەسەر سێ هەمووشی زایدی چی زایدی سی دووهەم بۆ نمونە تاوکاری تاوکاری x دووجا زائیدەن یەک لێکدانی x ناقس یەک dx تاوکاریەکەی چیەکە لێکدانە وایە؟ هەتا لێکدان جێبەجێ نەکرێت تەواوکاری جێبەجێ نابێت. کەواتە یەم لێکدان جێبەجێیەکەم x دووجا کەڕەتی x x سێجا x دووجا کەڕەتی ئەوەی کەمە کاتە ناقز x دووجا یەک کەڕەتی x ی کەم x یەک کەڕەتی ناقز یەک ناقز یەک dx ئێستا هیچ کێشەیەکم نییە توانم چی جێبەجێ بکەم تەواوکاری جێبەجێ بکەم کەواتە یەم تاوکاری x سێجا چییە کە ئەکاتە x توان چوار لەسەر چوار تاوکاری x سێجا لەسەر سێ زایدەن x دووجا لەسەر دوو ناقز x هەمووشی زایدی چی زایدی سی نمونەیەکی تر سێهەم بۆ نمونە ئەمە یەکێکە لە نمونە گرنگەکان لە ڕاهێنانەکەشا هەمانە تاوکاری یەک لەسەر x ڕەگی x dx پێش هەموو شتێک ئەمە گەر سیر بکەی هەردوو تێبینەکەی پێش خۆشی تایە هەموو ڕەگێک بە شێوەی چی ئەنووسرێ بە شێوەی توان کەواتە ئەنووسم یەک لەسەر x x بەتوانی یەک لەسەر دوو dx دوایەوە هەر بڕێک لە ژێرەی کەر تابیان پێش ئەوە لێکدانە بینم یان نایبینم ئەبێ لێکدان جێبەجێ بکەم کەواتە دوو بنچینە یەکسان بن توانەکان چی لێکرێ کۆکرێتەوە یەک زایدی یەک لەسەر دووی کەم سێ لەسەر دوو dx خطوەی سێهەم هەر بڕێک لە ژێرەی کەرتا بێ ئەبێ بێتە سەرەی کەرت واتە ئەو نمونەیە هەر سێ تێبینیەکەی تیایە یەک و دوو سێ. کەواتە یەتە سەرەی کەرت ئەبێتە چی؟ ئەبێتە x بە توانی ناقس سێ لەسەر دوو dx. ئەنجا چی جێبەجێ ئەکەم؟ تەواوکاریەکەی یەکێک بۆ توانەکە زیا بکەم ئەبێتە x ناقس یەک لەسەر دوو چەند لێرەیە ناقس دوو هەمووشی زایدی چی؟ سی. لە ئیمتیحانی بەکەلۆریا کە هاتۆتەوە زیاتر سادەی کردووە نووسیوێتی ناقس دوو لەسەر ڕەگی x زایدەن سی. چونکە ئەم توانە سالبە ئەچێتەوە ژێرەی کە دەبێتە موجەب توانی یەک لەسەر دووش یعنی چی یعنی ڕەگی x. ئەمەش تێبینی سێهەم تێبینی چوارەم هەر کەوانەیەک توانی لەسەر بوو هەوڵ دەدەین بیکەین تێبینی چوارەم تێبینی چوار کەوانە توانی لەسەر بێت توانی لەسەر بێت هەوڵ دەدەین هەوڵ دەدەین بیکەینەوە بە تایبەتی ئەگەر بە ڕێسای چەنەم شیکار نەکرا ئەگەر بە ڕێسای دەیەم شیکار نەکرا ئەگەر بە ڕێسای دەیەم شیکار نەکرا بۆ نمونە تاوکاری x دووجا زایدەن سێ بە توانی دوو dx چیەک ڕێسای دەیەم ئەیوت کەوانە توانی لەسەر بێ بە مەرجێ داتاشراوی ناو کەوانەکە لە دەرەوە هەبێت ئەگەر سەیرکەم داتاشراوی ناو کەوانەکە چیەکە دوو x ەکە وایە ئایا لە دەرەوە x م هەیە نەخێر بە هیچ شێوەیەک بەو ڕێسایە شیکار ناکرێ پەنا ئەبەم بە بەرچی کردنەوەی کەوانە کەوانە دووجا چۆن ئەکرێتەوە ئەکاتە یەکەم دووجا ئەکاتە x توان چوار دوو ئەوەنەی یەکەم لێکدانی دووهەم ئەکاتە شەش x دووجا دووهەم دووجا سێ دووجای کەم چەنەکان نۆ dx ئەنجا ئێم ئێسا سادە بووە کەواتە چی لێ یەکەم تاوکاریەکەی ئەدۆزمەوە ئەکاتە x بە توانی پێنج لەسەر پێنج زایدەن شەش x توانی سێ لەسەر سێ زایدەن نۆ x هەمووشی زایدی چی زایدی سی. نمونەی دووهەم بۆ نمونە ئەمەشی پێداچوونەوەی بەشەکەی ئەڵێ x دووجا زایدەن یەک بە توانی چەند بە توانی سێ dx داتاشراوی ناو کەوانەکە دوو x ەکە ئایا x م هەیە لە دەرەوە نەخێر کاتە بەو ڕێسایانە شیکار ناکرێ ئەی چۆن کەوانەکە ئەکەمەوە بە باسکاڵ یەک سێ سێ یەک واتە ئەم کەوانە دوور و درێژە ئەکەینەوە بەچی بە باسکاڵ من نمونەیەکی تر شیکارەکەم بۆ نمونە ئەمەش یەک دووجارێک لە وزاریا هاتۆتەوە یەک لەسەر سێ x بە توانی دوو dx ئەمە بە دوو ڕێگا شیکارەکرێ ڕێگای یەکەمیان ئاسایی کەوانەکە ئەکەیتەوە ئەڵێ ئەکاتە یەک لەسەر نۆ x بە توانی دوو dx سێ x ئەو توانە بۆ سێکەشە و بۆ x ەکەشە ئەکاتە یەک لەسەر نۆ x بە توانی ناقس دوو dx ئێستا ئەتوانم تەواوکاریەکەی بدۆزمەوە ئەکاتە چی ئەکاتە یەک لەسەر نۆ x بە توانی ناقس یەک لەسەر ناقس یەک هەمووشی زایدی سی هەموو توانێکی سالب ئەچێتەوە ژێرەی کرد ئەمەش موجب دابەشی سالب سالب هەمووشی زایدی چیەکە سی ڕێگای دووهەم کەوانەکە بە کاملی ئەبەمە سەرەی کەرتەکە واتە سێ x بە توانی ناقس دوو dx داتاشاوی ناو کەوانەکە چییەکات سێ کات لە دەرەوە نیمانە وایە وتمان ژمارە دروست ئەکرێ بەڵام بە هیچ شێوەیەک x دروست ناکرێ ئەتوانم چی دابنێم سێ بۆ ئێرە دابنێم و چەند بۆ ئێرە دابنێم یەک لەسەر سێ یەک لەسەر سێکە وەکو خۆی یەکێک بۆ توانەکە زیاد بکەم سێ x ناقسەن یەک لەسەر ناقس یەک هەمووشی زایدی چی زایدی سی واتە بە دوو ڕێگا ئەتوانین بیدۆزین ئەمە دە ڕێسا لەگەڵ چیا لەگەڵ چوار تێبینیە بەڵام تێبینی تریشمان ماوە چۆن sine دووجا دۆزینەوە چۆن cosine دووجا دۆزینەوە چۆن tan دووجا دۆزینەوە ئەمانەش ئەو نمونانەن هاوئەنجامیەکمان هەیە کە پار خوێنومانە ئەمانوت کۆساینی دوو ئێکس یەکسانە بێت بە کۆساین دووجای ئێکس ناقسەن ساین دووجای ئێکس. لەم یاسایەوە ئەتوانین چی بدۆزینەوە؟ ساین دووجای ئێکس بدۆزینەوە ئەکاتە یەک ناقسەن کۆساینی دوو ئێکس لەسەر دوو. هەروەها ئەشتوانم چی بدۆزمەوە؟ کۆساین دووجای ئێکس ئەکاتە یەک زایدەن کۆساینی دوو ئێکس لەسەر چەند لەسەر نۆ. سەیری کە هەردووکیان یەک شتن بەڵام ئەم ناقسە ئەم چییە موجەبە لە چیشەوە دۆزراوەتەوە لەو یاسایەوە کەواتە هەچ کاتێک تاوکاری ساین دووجایان تاوکاری کۆساین دووجای لێ داوا کردی ڕاستەوخۆ نادۆزرێتەوە بۆ نمونە ئەگەر پێت بڵێت تاوکاری ساین دووجای ئێکس دی ئێکس چیەک سەرەتا ئەبێ بیگۆڕی ساین دووجا لە داتاشاوەشا ئەگەر بیرتان بێت سەرەتا ئەمان کرد بە کەوانە ئەمە توانەکەمانە خستە سەر کەوانەکە یەکێک لە توانەکە کەم یەکرد لێکدانی داتاشاوی ناو کەوانەکە واتە بە هیچ شێوەیەک داتاشاوی ساین دووجا نەیەکردە چی نەیەکردە کۆساین دووجا لێرەش بە هەمان شێوە بە هیچ شێوەیەک تاوکاری ساین دووجا ناکاتە ناقس کۆساین دووجا یەکەم خطوە بێ بیگۆڕی ئەمە داتاشە تەواوکاریەکەی نییە ها تاوکاری ساین دووجا کاتە چی ئەکاتە یەک ناقس کۆساینی دوو ئێکس لەسەر چەند لەسەر دوو دی ئێکس یەکەم خطوە ساین دووجا ئەگۆڕم بۆ ئەمە پاشان ئەتوانم ئەم یەک لەسەر دووە بە هاوبەش وەرگرم یان نا بەم شێوەی بینوسم یەک ناقسەن کۆساینی دوو ئێکس دی ئێکس ئێستا ئێم تاوکاریەکەیە دۆزمەوە ئەم یەک لەسەر دووە وەکو خۆی تاوکاری یەک چەن ئەکات ئێکس تاوکاری کۆساین چیەکات ساینی دوو ئێکس هەمووشی زایدی چی سی بەڵام نابێت چیمان بیر بچێ داتاشاوی گۆشەکە چەن ئەکات دووەکە بۆیە لێرەیا چیە نووسم یەک لەسەر دوو ئیتر ئەویان بەپێی هەڵبژاردنەکە ئەگەر ئەم یەک لەسەر دووی زەڕبی ناوەوە کردووە توانی بنووسی یەک لەسەر دوو ئێکس ناقسەن یەک لەسەر چوار ساینی دوو ئێکس زایدەن چی زایدەن سی. کەواتە تەواوکاری ساین دووجا و کۆساین دووجا بە شێوەیەکی ڕاستەوخۆ نادۆزرێتەوە بە تایبەتی لەوانەی چوارەما لە ڕووبەرا ئیشمان پێ هەبێ. تەواوکاری ساین دووجا ئەبێ بیگۆڕی بۆ یەک ناقس کۆساین دووجا پاشان تەواوکاری ئەمە وەربگری. کەواتە بە هەمان شێوە دووهەم بۆ تەواوکاری کۆساین دووجای ئێکس دی ئێکس سەرەتا ئەبێ بیگۆڕم بە یەک زایدەن کۆساینی دوو ئێکس لەسەر دوو دی ئێکس ئینجا تەواوکاریەکەی بدۆزمەوە واتە بەس ئەم سالبە ئەبێت بە چی ئەبێت بە موجە واتە ئەگەر یەک لەسەر دووەکە بە هاوبەش وەرگرمەوە کاتە یەک زایدەن کۆساینی دوو ئێکس دی ئێکس کەواتە یەک لەسەر دووەکە وەکو خۆی تاوکاری ئێکس یەک چەند ئەکات ئێکس تاوکاری کۆساین چیەکات ساینی دوو ئێکس زایدەن سی کەواتە ئەشکاتەوە چەند ئەشکاتەوە یەک لەسەر دوو تەواو دوای ئەو چیمان هەیە تان دووجامان هەیە ئیتر تاوکاری پێویستی بە تەرکیزی زیاترە زوو قەرار مێ لە دۆزینەوەیە بزانە تووشی چی ئەبیت سێهەم ئەی تاوکاری تان دووجای ئێکس دی ئێکس چی ئەکات من لە ڕێساکانە باسم نەکردووە وایە کەواتە ئەمە پەیوەندی بە تەرکیزی تۆ هەیە تان دووجا کاتە چیە کاتە ساین دووجای ئێکس لەسەر کۆساین دووجای ئێکس دی ئێکس دوای ئەوە هەر بڕێک لە ژێرەی کەرتا بێت توانی بیهێنیتە سەرەی کەر بەڵام ئەگەر زیاتر تەرکیز بکەی بەپێی ڤیزاگۆرس ساین دووجا کاتە یەک ناقس کۆساین دووجای ئێکس لەسەر کۆساین دووجای ئێکس دی ئێکس دوای ئەوە ئەم ژێرەیە هاوبەش واتە ئەم کۆساین دووجایە بۆ یەکەکەشە و بۆ چیشە بۆ کۆساین دووجاکەیە ئەکاتە یەک لەسەر کۆساین دووجای ئێکس ناقسەن کۆساین دووجای ئێکس لەسەر کۆساین دووجای ئێکس دی ئێکس. ئێستا ئەتوانم تەواوکاریەکەی بدۆزمەوە. تەواوکاری یەک لەسەر کۆساین دووجا ئەکاتە چی؟ ئەکاتە تانی ئێکس. ئێستا باسمان کرد ڕێسای نۆیە. ئەم کۆساین دووجایە کورت دەبێتەوە چەند ئەمێنێتەوە؟ یەک. ئەی تەواوکاری یەک چەند ئەکات؟ دەکاتە ناقس ئێکس هەمووشی زایدی چی؟ زایدی سی. چوارەم، تەواوکاری تان. داواکراو نییە واتە لە کتێبەکەیان نییە وەکو معلومات چوارەم ئەی تاوکاری tan ی x dx چیەکە سەرەتایم سادەیەک tan ئەکاتە چی ئەکاتە sine ی x لەسەر cosine ی x dx دوای ئەوە هەر بڕێک لە ژێرەی کەرتا بێ ئەچێتەوە سەرەی کەرت واتە ئەکاتەوە cosine ی x بە توانی ناقس یەک sine ی x dx. ئێستا ئەتوانم ڕێسای دەیەم تەتبیق بکەم. کەوانە توانی لەسەر وایە داتاشراوی ناو کەوانەکە چیەکات؟ ناقس sine من sine م هەیە وایە بەس چیم پێویستە ناقسێکم پێویستە ئەتوانم ناقسێک بۆ ناوە دابنێم چیش بۆ ئێرە دابنێم ناقس ئێستا یەکێک بۆ توانەکە زیاکەم و دابشی توانە تازەک بەڵام ئەگەر زایدی یەکی کەمە بێت بەچی بە سفر هەچ کاتێک توانەکە سفر دەرچوو یاساکە ln ە وایە کەواتە ئەکاتە ناقسن ln ی نرخی ڕووتی cosine ی x هەمووشی زایدی چی زایدی سی داواکراو نییە بەڵام وەکو معلومات بیزانی خراپ نی ئەمەش تاوکاری tan دوای ئەوە تێبینێکی ترمان هەیە ئێمە لە پرسیارە فیزیایەکانە لە داتاشراوەیە هێمای S مان بۆچی دانابوو بۆ لادان ئەگەر داتاشراوەکەیمان وەرگرتایە داتاشراو هەمیشە ئەیکردە چی ئەیکردە خێرایی واتە V of T ئەگەر خێراییش داتاشراو وەربگری ئەبێتە چی ئەبێتە A of T واتە ئەبێتە تاودان ئەمە تاودان ئەمە تاودان ئەمە خێرایی velocity ئەمەش چی ئەمەش لادان کەواتە ئێمە وتومانە داتاشراو کرد تاوکاری کرداری پێچەوانەی چییە؟ داتاشراوەیە. واتە ئەگەر بە عەکسەوە بڕۆم و ئەگەر تاودانم هەبێ تاوکاریەکەی وەربگیرێ ئەبێتە چی؟ ئەبێتە V of T. ئەی V of T تاوکاریەکەی وەربگیرێ ئەبێتە چی؟ ئەبێتە S of T. کەواتە ئێستا ئەتوانم بڵێم لادان بە تاوکاری چۆنە دۆزرێتەوە لادان ئەکاتە چی؟ ئەکاتە تاوکاری چی؟ خێرایی. ئەکاتە تاوکاری V of T D T. ئەی تاوکاری ئەی خێرایی چۆن ئەدۆزرێتەوە؟ خێرایی خێرایی یەکسانە بێت بە چی؟ یەکسانە بێت بە تاوکاری A of T D T. کاتە تاوکاری ئەگەر لادان بدۆزیتەوە کاتە تاوکاری خێرایی ئەگەر خێرایی بدۆزیتەوە کاتە تاوکاری چی تاوکاری تاودان کاتە ئەمە تاودانە ئەمەش چی ئەمیش خێراییە کە لە ڕاهێنانەکە پرسیارمان هەیە پرسیاری لەسەر شیکارەکە دوای ئەوە مەجموعەیە تێبینی ترمان هەیە بۆ نمونە تێبینی تێبینی یەکەم هەمیشە f x یەکسانە بێت بە تاوکاری f dash of x dx ئەمە تێبینی یەکەم تێبینی دووهەم هەمیشە f dash of x یەکسانە بێت بە f double dash of x واتە ئەگەر لە پرسیارێکا دوو داتاشراوی یابووینێ ئەبێت تۆ چەند جار تەواوکاری بەکاربهێنی دوو جار تەواوکاری بەکاربهێنی سێهەم هەمیشە ئەمە لە سەرەتای شەرحەکەشا بۆم باس کردی هەمیشە ئەکاتەوە چی f ی x واتە داتاشراوی نەخشەی بنەڕەتی داتاشراوی F ی capital هەمیشە ئەکاتەوە f ی x چوارەم و ئاخیر هەمیشە F ی capital ئەکاتە تاوکاری چی تاوکاری f ی x dx واتە ئەگەر لێیان پرسیت تاوکاری f ی small چیەکا دەکاتە چیەکاتە F ی capital لەسەر ئەوەش دوو نمونە شیکارەکەین بۆ نمونە ئەڵێ نەخشەی F بدۆزەرەوە بدۆزەرەوە ئەگەر بزانیت ئەگەر بزانیت F dash of X F dash of X یەکسانە بە دوو X ناقسەن سێ و و ڕوونکردنەوەکەی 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 بە خاڵی بە خاڵی یەک و سێدا دەڕوات. داوای چی کردووە؟ داوای F ی کردووە وەڵام چی یاومەتێ F dash کاتە F dash پێچەوانەکەی چییە تەواو کاری کاتە کەی شیکاریەکەی ئەمە زۆربەی ساڵ یەکێکە لە پرسیارەکانی بەکەلۆری کەواتە ئەڵێی F ی X یەکسانە بێت بە تەواوکاری F dash of X D X کەواتە ئێم ئەتوانم بنووسم F ی X یەکسانە بێ بە تەواوکاری F dash of X F dash ەکە بریتە لە دوو X ناقسەن سێ D X ئێم تەواوکاریەکەی دۆزمەوە کەواتە F ی X یەکسانە بێت تەواوکاری دوو X چیەکە دوو X دووجا لەسەر دوو چیە مێنێتەوە X دووجا ناقسەن سێ X زایدەن سی. لە سەرەتای شەرحەکە پێم وتی هەچ کاتێک لە تەواوکارییا خاڵ درابێ خاڵەکە بۆ دۆزینەوەی نرخی سی کەواتە ئەڵێ بە خاڵی چەنە ئەڕوا یەک و سێ هەندێک جار پێ دەڵێ ئەگەر بزانی F ی یەک یەکسانە بێت بە سێ ئەو دوو تەعبیرە هیچ فەرقێکیان نییە چونکە ئەمە نرخی X ە ئەمەش نرخی چییە Y کەواتە یەک و سێ یەک و سێ ئەکەوێتە سەر چەماوی نەخشەکە ئەکەوێتە سەر F ی X کەواتە پاسادانی ڕێساکەی دەکات کەواتە پاسا لە جیاتی X ەکە یەک دووجا ناقسەن سێ لێکدانی یەک زایدی سی سێ یەک ناقس سێ ناقس دوو زایدەن سی کەواتە لێرەوە سیمان دەزەکەوێت بەهاکەی چەنەکات بەهاکەی پێنجەکە کەواتە توانیم F ی X ەکە بدۆزمەوە F ی X یەکسانە بێت بە X دووجا ناقسەن سێ X زائیدەن سی سیەکەمان بریتێ بێت لە چەند بریتێ بێت لە پێنج کەواتە توانیمان F ی X بدۆزین ئاخر نمونە کە شیکاریەکەین و کۆتایی بە live ەکە هێنین نمونە نەخشەی F بدۆزەرەوە بدۆزەرەوە کاتێک کاتێک F double dash of X یەکسانە بە 6 X وە ڕوونکردنەوەکەی ڕوونکردنەوەکەی بە خاڵی بە خاڵی یەک و پێنجدا یان یەک و دوودا دەڕوات. ئەگەر بزانیت ئەگەر بزانیت ڕوونکردنەوەکەی ڕوونکردنەوەکەی لە خاڵی یەک و دوودا یەک و دوودا لێکەوت لێکەوت تایدا ئاسۆ تایدا ئاسۆیی ئەمەش یەکێکە لە پرسیارەکانی ڕاهێنانەکە بەڵام گرنگە لەبەرەوەی دووسێ جار لە وزاریا هاتۆتەوە داوای نەخشەی F ەک بەڵام داتاشراوی چەنەمی یاومەتی دووهەم کەواتە پێویستە چەند جار تەواوکاری وەرگرم دوو جار سەرەتا بێ F dash بدۆزمەوە کە ئێم شیکاریەکەم بەپێی ئەو تێبینیانەی کە بۆم نووسی F dash of X یەکسانە بێت بە تەواوکاری F double dash of X D X ئەمە یاسایە سەرەتا بێت داتاشاوی چەنەم بدۆزمەوە یەکەم کەواتە F dash of X یەکسانە بێت بە تەواوکاری 6 X D X تەواوکاریەکەی ئەکاتە چی F dash of X یەکسانە بێت بە سێ X دووجا زایدی چی زایدی سی یەکێک بۆ توانەکە زیاکەم دابەشی توانە تازەکە شەش دابەشی دووی کەم چەنەکە سێ یەکەم خطوە بێ سی بدۆزمەوە زۆربەی تەلەبە و غەڵەتاکە ئەڵێ مامۆسا پێ وتم هەچ کاتێک خاڵ درابوو بۆ دۆزینەوەی نرخی سیە منی ژوام وتو بەڵام ئەم پرسیارە ئەڵێ ئەگەر بزانی لەو خاڵەیە لێکەوتیایدا چییە ئاسۆییە، پەیوەندی بە بەشی سێیەمەوە هەیە. هەچ کاتێک لە خاڵێکا لێکەوت ئاسۆیی بێ، ئەو خاڵە خاڵی شڵۆقییە. ئەو خاڵە شڵۆقە دوو ئیژەکە، داتاشراوی یەکەم تیایا یەکسانە بە چی؟ بە سفر. ئەشکەوێتە سەر چەماوەکە، کەواتە پاسادانی چیش ئەکا؟ پاسادانی F ی X یش ئەکات. کەواتە ئێیت ئەڵێی لەبەر ئەوەی، لەبەر ئەوەی یەک و دوو لێکەوت تیایدا ئاسۆییە، لێکەوت تیایدا تیایدا ئاسۆییە کەواتە داتاشراوی یەکەم تیا یەکسانە بێت بە چی بە سفر ئەڵێی کەواتە کەواتە F dash of X یەکسانە بێت بە چی بە سفر. ئەها نووسراوە f dash of چی؟ x. ئێمە ئێکسەکەمان چەند؟ ئێکسەکەمان چەند؟ یەک. کەواتە لە داتاشراوی یەکەمە ئەڵێی سێ یەک بە توانی دوو زایدەن سی یەکسانە بێت بە چی؟ بە سفر. ئەمە سێ زایدەن سی یەکسانە بێت بە سفر کەواتە سی یەکسانە بێت بە ناقس سێ. کەواتە ئێستا f dash of x ئەکاتە سێ x دووجا زایدەن سی سیەکەمان دۆزیەتەوە ناقس سێ. بەڵام ئەمە f dash ە من دۆزیومەتەوە ئەو داوای چیەکە؟ داوای f ی x بۆیە جارێکی ترە بێت تاوکاری بەکاربێنم ئەڵێم f ی x یەکسانە بێ بە تاوکاری f dash of x d x و یەکسانیشە بێت بە تاوکاری سێ x دووجا سێ x دووجا ناقسن سێ d x. تاوکاریەکەی چیەکات ئێستا؟ f ی x یەکسانە بێت بە x توانی سێ ناقسن سێ x هەمووشی زایدی سی. سێ و سێکە ئەڕوا وایە؟ ئێستا سی چۆن بدۆزمەوە؟ ئەو خاڵە کە لێکەوت تیایدا ئاسۆیی ئەکەوێتە سەر چەماوەکە یان ناکەوێت؟ کەواتە ئێستا پاسادانی چیش ئەکات؟ f ی x یش ئەکا. لەبەر ئەوەی لەبەر ئەوەی یەک و دوو دانەیەکە لە چی؟ دانەیەکە لە f ی x، کەواتە پاسادانی ڕێساکەی دەکات، ڕێساکەی دەکات. کەواتە ئەمە نرخی x ە، ئەمەش نرخی چییە؟ y. لە جیاتی y ەکە چەند دانێمەوە؟ دوو. لە جیاتی x ەکە یەک سێجا ناقس سێ کەڕەتی دوو. لە جیاتی x ەکە یەک دانینەوە زایدی سی. دوو ئەمە ناقس سێ یەکی لێ بڕوا ناقس دوو زایدەن سی، کەواتە لێرەوە سی یەکسانە بێت بە چوار. کەواتە ئێستا f ی x یەکسانە بێت بە چەند؟ x سێجا ناقس سێ x زایدەن چوار. ئەوە ئەو نەخشەیە کە لە پرسیارەکەیە داوایە کرد. ئینشەڵا بەیانی ڕاهێنانەکان شیکارەکەین. سپاس.